ڕێزلێنان بوو لەو خوێندکارانەی کە یەکەم دەرچوون و یاخود پلەی بەرزان هێناوە یەکەم و دووە مووسێک هەمەکان لە سنووری قەزای چەمچەماڵە. ئەمە نەریتێکی ساڵانەیە، دیارە مەڵبند ساڵانە خەڵاتی ئەو یەکەم و دووە مووسەیەک مەکانی کردووە. ئەن زۆربەی سەرکردەکانی یەکێتی لە حرەکەی خوێندکاریەوە هاتووە و پەروەردەبووە. مەمثلەن جەنابی مامزەلال یەکێک بۆ لەوانە مەمثلەن باوکم ئمە زۆر بەمان هەموو لە حرەکەی خوێندکاریەوە هاتوین. لەبەرەوە گرنجیەکەی ئەوانە جیلی مستەقبل و بەخۆشحاڵیەوە بەشدار بووین لە مەراسیمی ڕێزلێنان و بەخشینی خەڵات بە خوێندکارە سەرکەوتوەکانی سنووری پەروەردەی چەمچەماڵ. ئەم جۆرە چالاکیانە وەکو هاندان و پشتیوانیکردنی کوڕان و کچانی شار و وڵاتەکەمان و سەرکەوتوەکان گرنگی و بایەخی خۆی هەیە هەمیشا بێ لە بەرچاو بگیرێن بۆی بتوانن ئەوانی تریش چاو لەمان بکەن سەرکەوتوو بن و ئەمانیش لە داهاتوە بتوانن سەرکەوتنی زیاتر بەدەست بێن.